بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، کتێبی الذریعە الی مکارم الشریعە زانای پایەبەرزی زمانەوانزان، زانای پایەبەرزی مرۆڤناس، زانای پایەبەرزی قورئانناس ڕاغیبی ئەسفەهانی نووسیویەتی، یەکێکە لە ئەو پەرتووکە زۆر نایابانەی کە ئیمامی غەزالی زۆر ئیعتیمادی خستۆتە سەری و سوودی لێ بینیوە. ئێمە لە کۆتایی فەسڵی شەشەمە باسی ئەو هێزانە ئەکا لە ئینسانە لە قووەتی تووڕەیی ئینسانەوە دروستە بن، قووەی غەضەبی کە عولەمای کۆن زۆر تەرکیزیان خستۆتە سەری. بە وردی باسی کرد کە کۆمەڵێ سیفات هەیە لە ئینسانە لەو هێزەوە سەرچاوە ئەگرێ. ئەمشەو لە خزمەتتانە سێ لەو سیفەتانە پێکەوە و دووش لەو سیفەتانە پێکەوە کۆتایی بەم فەسڵە ئەهێنین. ڕاغیب ئەفەرمێ دوو شتمان هەیە پێکەوە، الغیرە والجوار. شتێک هەیە لە ئینسانا پێوتەی غیرەت. ئەم غیرەکردنە لە ئینسانا سیفەتێکە لەو سیفەتانەی کە لە تووڕەیی ئینسانەوە سەرچاوەی گرتووە. جیوارش و داڵدانی خەڵکیش، داڵدەدانی خەڵکیش بە هەمان چەشن. لایەکی تریش غیبتە و مونافەسە و حەسەدمان هەیە. واتە ئەم پێنج سیفەتە ئەمڕۆ باسیان ئەکا بە کورتی و پوختی و جوان. ئەفەرمێ مرۆڤ بناسە بە باشی کە بەشێک لە حەیاتی ئەو بریتیە لە غیرە، غیرەش بریتیە لە چی؟ ئەو توڕەیە کە لە ئینسانا هەڵ ئەچێ بەرز ئەبێتەوە بۆ ئەوەی گەورەترین حەڕەمی خۆی کە خێزانیەتی، هاوسەریەتی پارێزگاری لێ بکا. خوا جل جلاله ئەمەی لە ئینسانا بۆیە دروست کردووە بۆی ئاوی ئینسان پارێزراو بێ و مرۆڤایەتی بمێنێتەوە. نەسەب و حەسەبی مرۆڤەکان بمێنێتەوە. دەمێ ساڵە وتویانە هەموو ئوممەتێک ئەگەر پیاوەکانی خاوەن غیرەت بوون حەتمەن ئافرەتەکانی خاوەن عیفەت ئەبن، حەتمەن ئافرەتەکانی پاک داوێن ئەبن. ئەمە بەکار هاتووە تەنها بۆ مەسائیلی ئافرەتیش نا، زیاتر لەمەش بەکار هاتووە. عولەما ئەفەرموون. ئەفەرموون هەرچی سێ سیاسەت هەیە تەبعەن ئینسان هەموو ئینسانێک بەتایبەتی پیاو ئەم سێ شتە خوای گەورە لەسەر کۆڵی داناوە ئەبێ ئاگای لێ سێ جۆر بەڕێوەبردن هەیە بە کۆڵی ئینسانەوە لە هەر سێکیانە بریتە لەوەی کە ئینسان پارێزگاریکی تەواو لەم سێ حاڵەتە بکا پێوتێ کەسێکی بەغیرەت یا ئەم کەسە غیرەی تەواوە. بەشێکی لە ئینسانا سیاسەتی نەفسی خۆیەتی، بەشێکیشی سیاسەتی مەنزڵ و ڕێکخستنی ماڵ و ئەهل و مناڵ و ئەمانەیە، بەشێکی تری شارەکەی و وڵاتەکەی و نیشتیمانەکەی لەگەڵ ئەو پارچە زەویەی کە خوای گەورە ئەیکاتە قسمەتی لە حەیاتا کە هەر کەسەمان پارچە زەویەک زۆر دڵی پێ خۆشە کە ئیتر تۆزێ ماڵی تیا کردوە تۆزێ باخی تیا کردوە زۆر گرنگی پێ ئەدا ئەم بردن بەڕێوەی ئەم سێ لایەنە چ نەفسی خۆی چ دەوروبەری لە مناڵەکانی چ شار و وڵاتەکەی و نیشتیمانەکەی ئەو پارچە زەویە کە ئەم بۆتە خاوەنی ئەمە ئەگەر هاتوو لە جێی خۆیان پارێزگاری لێ کرد و بە حەدی ذاتی خۆی پارێزگاری لێ کرد پێ ئەوترێ غیرە. ئەکرێ ئەمە بۆ ئافرەتیش بەکار بێنین، ئەڵێن غیرە لە ئافرەتا بریتیە لە چی؟ نەک بەو مەعنا سەلبیەی کە ئێستا لە مێشکی ئێمە حەتمەن لە غیرەیە لە ئافرەتە وا تەسەورەکەن کە غیرە ئەکا لە پیاوەکەی مەسەن ئەو بەشە بەشێکی زۆر بچووکە لە غیرە، غیرە زۆر لەوە گەورەترە. ئەوەی ئافرەت مەسەن چۆن ئیدارەی نەفسی خۆی ئەکا، چۆن ئیدارەی ماڵ و مناڵی خۆی ئەکا، چۆن ئەویش هەمان شێواز ئیدارەی نیشتیمان و وڵات و ئەو پارچە زەویە ئەکا کە خوای گەورە کردوێتی بە قسمەتی ئەوان لە ژیان. تەبعەن مەسائیلی ئەو پارچە زەویانەی کە ئەبێتە قسمەتمان سڕێکی زۆر سەیر لە حەیاتا هەیە. یعنی ئێستا. کەسێکی هەڵەبجەیی ببە لە تەق تەق پارچە زەویەکی بەرێ شێتە بێ. کابرایەکی تەق تەقی بێنە لە هەڵەبجە پارچە زەویەکی بەرێ ئەڵێ کورە بۆچی ئەم فلسێ نامەوێ. تەبیعەتی ئینسانەکانە خوای گەورە ئەو پارچە زەوی لا خۆشەویستەکە ئەچێ ئیتر خەریکی ئەبێ دەمێ ئەیکا بە خانوو دەمێ ئەیڕوخێنێتەوە دەمێ مەشغوڵ ئەبێ پێوەی. ئەوە بەشێکە لە سیاسەتی ئەم کەسە بەشێکە لە تەرتیب کردنی ئەم کەسە بۆچی بۆ بۆ حیاتی خۆی ژیانی خۆی زۆریشی خۆشەوێ زۆر دڵی پێ خۆشە بە یەکێک لە ئینجازەکانی ژیانی خۆی ئەزانێت کە ئەبێتە خاوەنی خانوو ماڵی خۆی بۆیە هەر کەسێک ئەم سیانی بە جوانی جێبەجێ کرد ئەڵێن ئەم کەسە کەسێکە کە غیرەتی خۆی ئەو بەشە غەزەبیەی خۆی لە شوێنی خۆیا جێبەجێ کردووە چونکە هەموو ئەو بەشە توڕەیانەی کە لە ئینسان هەیە هەموو خراپ نییە بەشی چاکی بەشی خراپیشی ئەگەر ئینسانێک هات پیاوێک هات غیرەی کرد و خێزانەکەی خۆی پاراست لە هەموو مەکروهات و خراپەیەک پێی ئەڵێن غیرەی کردووە. ئەگەر هاتوو کەسێک پارێزگاری لە کەسە زەعیفەکان کرد، لاوازەکان کرد، هەر ئەڵێن غیرەتی هەیە، کەسەکە بە غیرەتە. حەتتا ئەگەر ئینسان غیرەتی جوڵا کاتێ بینی نەعمەتێک بەسەر کەسێکەوەیە کە کەسەکە شایەنی نەعمەتەکە نییە، حەتتا ئەوەش عولەما بە غیرەیان داناوە، لە زمانی عەرەبی بە غیرەیان داناوە. کەوابوو هێزێک لە ئینسانا هەیە، ئەم هێزە لە ئینسانا زۆر گرنگە کە خوای گەورە وەهای دروست کردووە کە تووڕە ببێ، هەڵبچێ، دیفاع کا، بپارێزێ، بەشێک لەوەی کە ئەم ئەبێتە خاوەنی یا ئەم بە ئیعتیقادی خۆی واجبە لەسەری کەوا پارێزگاری لێ بکا. تەبعەن عەرەب زۆر گرنگیان بەم بابەتە داوە بێ حەد، تەنانەت لە مەسەلەی جیوارە یانی. هاتوون وتویانە ئەگەر هاتوو لە کاتی ئاو هەڵکێشانا لە دوو کەس هاتن ئاویان هەڵکێشا ئەگەر ئەو دۆڵچانەی کە ئەیخەنە ناو ئاوەکەوە بەر یەک بکەوتنایە بە حاڵ سوچێکیان بەر یەک کەوتایە پەتەکانیان بەر یەک کەوتایە ئیتر لە لای عەرەب ئەیان و تازە ئەوە جیواری یەکترین دیفاعیان لە یەکتر ئەکرد پارێزگاری یەکتریان زۆر بە عەجایبی ئەکرد حتی لەمەش تەجاوازی کردووە لە بابەتی عەرەب و غیرەی عەرەب کە ڕاغیب باسی ئەکا ئەڵێ گەیشتووە حەدێکی ئاوا ئەڵێ تەنانەت هەندێک کەلیمات هەیە لەناو عەرەب بەکارێ مەسەن مجیر الجرادی ئەو کەسەی کە کولەیەکی کرد بە دراوسی خۆی و پاراستی تەبعەن بابەتەکەی مەشهورە کە مدلەجی تائی هەیە کولەیەک دێت بەسەر خەیمەکەی ئەو ئەنیشێتەوە هەندێ لە عەشیرەتێکی تر ئەیانەوێ بێن ئەو کولەیە بگرن ئەو شمشێرەکەی هەڵەکێشێ و ڕمحەکەی دەرەهێنێ ئەڵێ تازە مادەم هاتووتە سەر خێمەی من جیواری منە کەس بۆی نییە ئەوە بکا تەجاوەز کا لە حەدیا ئەڵێ حەتا خۆر زۆری بۆ هێنێ بازەدا ئەڵێتەوە لە جیواری من دەرچوو ئینجا بچن بۆی یعنی بە حەدێکی ئاوا غیرەیان هەبوو لەسەر پاراستنی نەک خۆیان نەک عائیلەکەیان دەوروبەرەکەیان چواردەورەکەیان ئەوەشیان پارێزگاری لێکرد حتا مەسەلەی یعنی مجیر و ئومی عامر مەشهورە لە عەرەبە کە ئەڵێ کەسێک خەڵکێکی زۆر زۆر چەقەڵێکیان ڕاو ئەنا خۆی کرد بە ماڵێکە ئەڵێ ساحێب ماڵ وتی تازە جیواری لە لای منە بە هیچ شێوازێ نایەڵم کەس دەسی بۆ بەرێ ئەڵێ دواتر خەوی لێکەوت چەقەڵەکە لە ماڵەوە سکی پیاوەکەی دڕی ئیتر مەشهورە مجیری ئوم عامر لە عەرەبیە حتا گورگ کە چۆتە ماڵیان ئیتر تەواو وتویانە ئەمە ئێمە ساحێبین حتا مجیر الغزالی مەشهورە لە عەرەبیە مهم بەشێک ڕاغیب ئەوێ پێمان بڵێ بەشێک هەیە لە ئینسانە پێوتێ غیرەتی ئینسان لەسەر ماڵ و مناڵی خۆی لەسەر نەفسی خۆی لەسەر نیشتیمانی خۆی لەسەر ئەو پارچە زەویەی کە ئەم بۆتە خاوەنی لەسەر هەر زەعیف و لاوازێک کە پەنای پێ ئێنێ هانای بۆ ئێنێ ئەم پارێزگاری لێ ئەکا بەهێز بەرامبەری ئەوەسێتەوە ئەم بەشە لە ئینسانە بەشێکی زۆر باشە چونکە ئەگەر ئەم بەشە نەبێ ئینسان زۆر شت لە دەست ئەدا زۆر شتی ئەفەوتێ بۆیە هەر یەکێک لە ئێمە ئەم بەشە لە خۆیان ئەبێ ڕێک کاتەوە چونکە ئەم بەشەش وەکو هەموو سیفاتەکانی تر لە حەدی خۆی تەجاوز کە غەڵەتە نەشبێ هەر غەڵەتە ئەبێ هەبێ بە سیفەتێکی زۆر باشە لە ئینسان هەر وەکو شەجاعەت چۆن ئەگەر لە حەدی خۆیا بێ زۆر گرنگە بەڵام کەسێ شەجیع نەبێ خراپە ئازا نەبێ و ترسنۆک بێ خراپە حەدی تەجاوەز کە لە مەسەلەینە ئەویش هەر خراپە بۆیە ئینسان ئەبێ سنوورێکی هەبێ بۆ ئەم سیفەتانە کە لە داخڵیا هەیە لە ناخیا هەیە زۆر بە وریایی مامەڵە لەگەڵ ئەو سیفەتانەیا بکە. حەتا عەرەب لە مەسەلەی غیرەیە هەندێ جار پێیان وتووە حەفیظە. وتیان ئەم کەسە چۆن ئەڵێن حەفیزەی جوڵاوە، حەفیزەی جوڵاوە، حافیزەی جوڵاوە، یا بەو کەلیماتانە واتە کەئەنەما حفظ و پارێزگاری جوڵاوە بۆ ئەو نیعمەتانەی کە خوای گەورە پێ عەتا کردوون. ئەم دوو سیفەتە هەم سیفەتی با بڵێن غیرە لەگەڵ سیفەتی جیوارە دوو سیفەتی زۆر گرنگە و ئەبێ هەر یەکێک لە ئێمە بەشی خۆی ئەمانەی لە خۆیا چاندبێ یا ڕێک خستبێ. سێ سیفەتی ترمان هەیە دوانی چاک و دانەیەکی خراپ. ئێمە زۆر کات لە باسی حەسەدا زۆر بە توندی لەسەر حەسەد دائەبەزین وا ئەزانین هەرچی حەسەدە خراپە هەرچی حەسوودی هەمووی خراپە نە ئێمە لە عەرەبیا سێ وشەمان هەیە تەبعەن لە کوردییا هەر ئەڵێن ئێرەیی پێی بەڵام لە عەرەبیا سێ وشە هەیە وشەی غیبتەمان هەیە وشەی مونافەسەمان هەیە وشەی حەسادەتمان هەیە. غیبتە چییە؟ ئەوەیە کە ئینسان خەیرێک لە کەسێک ئەبینێ حەز ئەکا ئەمیش وەکو ئەو وابێ پێڵێن غیبتە. ئەم بەشە زۆر باشە لە ئینسان هەموو ئینسانێک ئەبێ ئەم حاڵەتەی هەبێ شتی باشی بینی حەز کە ئەمیش وەکو باشەکان بێ. بەشێکی ترمان هەیە کە مونافەسەیە تۆ ئەبینی کەسێک توانیویەتی ئایا بە زەکائی خۆی بە زیرەکی خۆی بە هەر شێوازێک هەنگاوێکی زۆر گەورە چۆتە پێشەوە تۆش مونافەسە ئەکەی هەوڵ ئەدەی هەنگاوێ دوان سیان بچیتە پێشەوە ئەو بەشەی کە خراپە ئەم بەشەیە کە تۆ حەزکەی خەڵک نیعمەتەکەی بەسەرەوە نەمێنێ تەوان حەسوود ئیتر چەند نەوعێکی هەیە ئەوەی بەشی غیبتەی هیچ مشکلی نییە لە شەرعە مەحموودە حەز ئەکا زۆر تەبیعی حەز ئەکا چۆن فڵان کەس نیعمەتی خوا پێداوە حەز ئەکا ئەمیش نیعمەتی ئەمە بەشێکە لە ئینسان زۆریش باشە. خوای گەورە ئەولادی بە فڵان کەس داوە منیش حەزەکەم ئەولادم هەبێ پارەی داوەتێ منیش حەزەکەم پارەم هەبێ بەڵام هیچ کاریگەریەکم لەسەر ئەو نیە هەقم نیە بەسەر ئەوەوە خوا هەزار ئەوەنەی تر با بۆ بەڵام حەزەکەم منیش وەکو ئەو نیعمەتدار بم ئەم بەشە زۆر باشە یا مونافەسە ئەکەم لەسەری جەنگ ئەکەم لەسەری هەوڵ ئەدەم محاوەلە ئەکەم بە جۆرێک لە جۆرەکان بگەمەوە بەوە هەر قەیناکە لە شەریعەتا دروست و هیچ کێشەیەکی. ئەوەی کە خراپە ئەم بەشەیە کە بریتیە لەوەی کە حەز کەی نیعمەتی ئەو کەسە بڕوا نەمێنێ لەسەری ئیتر بێ بۆ تۆ بێ نەیە بۆ تۆ بەلای تۆ کێشە نییە واتە ئەگەر ئەم شتەی کە لە دڵی ئینسانە هەیە تەعەدای کرد تەجاوەزی کرد بۆ خەڵکی تر ئەوە خاڵێکە جێ قبوڵ نییە لە شەریعەتە بەس ئەگەر لە خودی خۆتا بوو حەزت کرد تۆش وەکو ئەوان بی قەیناکە. بۆیە ئەفەرموێ والحسد هو تمنی زوال نعمە عمن یستحقها ئەوەیە کە ئینسان تەمەنای ئەوە بکا نیعمەتێ لە نیعمەتەکانی خوا بەسەر عەبدێ لە عەبدەکانەوە لابچێ کاتێک کە موستەحەقیەتی و خۆی بەدەستی هێناوە ماندوو بووە حەسەدی تەواویش ئەوەیە لەوەش زیاتر خراپ ئەوەیە کە هەوڵ دەی نیعمەتەکەی لەسەر لاببەی ئیتر بە باسکردنە بە چاو تێبڕینە بە هەوڵدانی مەعنەویە یا مادیە کە ویستێ لەسەری لابێ ئەوە زۆر کێشەیەکی گەورە ئاڵۆز بۆ تۆ دروستەکە و ئەو حەسەدەیە کە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ ئەفەرمێ هەندێ داریان هێنابوو ئاگرێکیان کردەوە فەرمووی چۆن ئەم ئاگرە ئەم دارانە ئەخوات و سفریان ئەکاتەوە یان کاتە خۆڵەمێش ئەبەو شێوازە حەسادەت ئەعمالی صالحەی ئێوە سفر ئەکات و ئەو بەشەیە کە زۆر زۆر خراپە کە تۆ چاو ببڕیتە شتی خەڵک و ئەوە بکەی محاولەکەی ئەو نیعمەتە بەسەر ئەو کەسەوە نەمێنێ بۆیە حەسود ئەم سیفەتەی زۆر زۆر خراپ ئەویش ئەوەیە سەیری نیعمەتەکانی خەڵکەکە بە چاوی ئەوەی کە نیعمەتەکانیان بەسەرەوە نەهێڵێ. بۆیە لە فەرمایشتێکا هاتووە ئەفەرمێ المؤمن یغبط والمنافق یحسد ئینسانی ئیماندار غیبطەی هەیە حەز ئەکا ئەمیش نیعمەتی هەبێ وەکو خەڵک بەڵام مونافق سفەتی نیفاق ئەداتە پەنای حەسادەتی هەیە بەرامبەر بە خەڵکی مەسەلەی مونافەسە وفی ذلک فلیتنافس المتنافسون قورئان خۆی هانمان ئەدا بۆ بابەتە مەعنەویە ئیمانیەکان مونافەسە کەین لە بەین یەکترا. وسارعوا الی مغفرە من ربکم پەلەکەن هەڵمەت بدەن بۆ مەغفیرەتی خوا بۆ بەشە مەعنەویەکە لە ئینسانا. سێ شت هەن سێ سفەت لە ئینسانەکانا زۆر زەحمەت ئینسانەکان لێی لا بدەن یەکێکیان گومان گومانی خراپ یەکیان حەسادەتە یەکیان طیەرەیە طیەرە تەبعەن لە عەرەبا عەرەب سفەتێکیان هەبوو خۆمان لە کوردەواریە ئەڵێن ئەڵێن بەخوا کەروێشک بەرەو پیری هاتووە خراپە و نازانم ئەو شتانە عەرەبیش هاتن تەیرێکیان هێنا ئەچوون مەسەلەن ئەویست سەفەر کەن هەڵیان ئەفڕان ئەگەر بەلای ڕاستا بڕۆشتە یان و عەیبی نیە سەفەرەکە بکە بەلای چەپا یان و مەکە خراپە شوومە ئەڵێ ئەم سێدانە لە دڵی ئینسانە هەیە هەموو ئینسانە پێیا تێ ئەپەڕێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ مەخرەج لەمانە چی ئەم سێدانە کە پیا تێ ئەپەڕێ بێ بەم شێوە ئەگەر گومانی خراپە بە هەر کەسێ بر فلا تتحقق نەچی بە دوایە و لێکۆڵینەوە بکەیت و ئەرێ بزانم وایە گومانەکەم یا وانیە لێی کەڕێ بیشەڕە سەلیک جارێ گومانێ لە دڵتا دروست بووە ئیتر مەچۆ بیکەرە جاسوسی بەسەریەوە بڕۆ تەجاوەز کە گومانێکە عابر تێپەڕیوە سینەتا و کۆتایی پێ هات. ئەفەرمێ ئەی تطیر چیە یانی چۆن نەجاتی بێ؟ ئه مەسەن کوتوپڕ شتێک ئەبینێ خراپەیەک ئەبینێ یان کەلیمەیەک بیستویەتی وەڵا ئەوە نازانم پژمی مەکە ئەو شتە مەکە چۆن لەمە قوتاری بێ؟ ئەڵێ گوێ مەدەرێ ئیشەکەی خۆت جێبەجێ کە ئیعتیماد لەسەر ئەوانە دامەنێ. طبعا ئەمە بەشێک لە عەقیدەی ئیسلامی کە فەرامۆش کراوە تەفاؤلە. ئێمە تەشاؤممان هەیە و تەفاؤلمان هەیە، ئێمە هیچ گوێ بە تەشاؤم نادەین، بەڵام بە تەفاؤل زۆر گوێ ئەدەین. تەبعەن ئەو بەشە زۆر وردە لە عەقیدە، زۆر کەم خەڵک باسی ئەکا یا تێی ئەگا. بەنمونە تۆ ئەچیتە ئەتەوێت سەفەرێ بکەی، ئەچیتە دەرەوە، کەسێک ئەبینی، باشە ڕەفیقێکتان ئەبینن کچەکە ناوی ڕووخۆشە. ڕوو خۆش باشە کەلیمەیەکی جوان ئەڵێ تەواو ئەم سەفەرە ان شاء اللە سەفەری خەیرە ئەڕۆی حتا پێغەمبەر صلی الله علیه و سلم پیاوێکی بینی ناوی سەهل بوو فەرمی مادام ئەمە ناوی سەهلە ئیشەکان سەهل خوا سەهلیەکە بەس ها کەسێکم بینی ناوی عەبوز بوو باشە دەموچاو گرژ با بڵێن ناوی وابوو ئەرە بە قورعان بە کەڵک نایە سەفەرەکە ناکەم ئەو بەشە لە شەریعەتا نییە شوئم لە شەریعەتا نییە فەمضی بڕۆ ئیشەکەی خۆت جێبەجێ کە گوێ بەوە مەدە بەڵام بەشە باشەکە تەفاؤل ئەو بەشێکی زۆر چاکە لە شەریعەتە ئێمە تەمان گوێ نادەین ئیهمالمان کردووە ئەگەر نا بەشێکە لە حتا خەو بینین لە خەوە تەئسیر هەیە مەسەن تۆ لە خەوە کەسێک ئەبینی ناوی زۆر خۆشە خەوەکەت تەعبیری بە باشی باری باشە ئەکرێ ناوەکەی ناخۆشە بە باری خراپە ئەکرێ بۆیە دائیمە مناڵەکان بە ناوی باشەوە ناو لێ ئەنێن و چی ئەوە هەمووی ئەو بە ئەو بەشەی عەقیدەی ئیسلامیە کە بریتیە لەو فەل فەلی حەسەن تفاءلوا بالخير تجدوه پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم فەرمێ تفاءلوا بالخير هەمیشە بەو ئومێدە خەیرەوە ها تفاؤل کەن تجدوه دەستان ئەکەوێ دائیمە بەو ڕەحیەتە جوانەوە کە خەڵکێکی موسوڵمانی چاکە بین کەسێکی دیندار لە ماڵەوە هاتە دەرەوە کەسێکی دیندارە بینی دڵنیا بەوە ڕۆژە تووشی خەیرە ئێ کەسێکە بینە عەبدولڕەزاقی ناو بوو ماشا هاتێ دەرەوە بەرەو کەسابەتە ڕۆی حتمما تووشی خەیرە ئێ عەبدولفەتاحیش هەر باشە ئێ بەڵام لایەنە سەلبیەکە ئەبەدەن ئێمە وەری ناگرین بۆیە قەت کەسی موسڵمان لە لایەنە سەلبیەکان نابێت ترسێ خەلەلی عەقیدەیە گەر ترسای ئەبەدەن نابێ ئەو بەشەتە شوئمت نییە بەڵام تەفاؤل بە حەسەنت هەیە حتى يعني لە هەندێ فەرمایشتە ڕؤية وجه الحسن ئەفەرمێ بەرەو کارێک ئەچوو بەرەو ئیشێک ئەچوو یا ئەصحاب یا تابعین ئەفەرمێ کەسێکی دەموچاو جوانیان ببینێ یان تووشی خەیرە بێ تەفاؤل حتى بە وجهی حەسەن بە ناوی حەسەن بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم دائیمەن ناوەکانی ئەگۆڕی، پیاوێک هاو ناوی صعب بوو، صعب، ناوی نا سهل، یەکی هاو ناوی لص بوو، لص، دز، ناوی نا ئەمین، ناوەکانی گۆڕی. باش چونکە ناو زۆر تەئسیرەکە و ئەم بەشە لە بەشی عەقیدەی ئیسلامی کە مەسەلەی طیەرەیە ئەوێ زۆر بە وریایی مامەڵەی لەگەڵ ئەکەین. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ئەڵێ هەموو ئینسانێک ئەم ترسە لە دڵیا دروست ئەبێ. تەبیعیە ئەمەوێ بڕۆم بۆ سەفەر کەلیمەیەکی ناخۆش ئەبیسم باشە بڕۆم نەڕۆ فەمضی بڕۆ ئیشەکەی خۆت جێبەجێ هیچ گوێ نەدەیتێ موسڵمان گوێ نادا بە شوئم بەڵام لەگەڵ تەفاولی جوانە هەیە ئەفەرمێ سێهەمینی دانەیان مەسەلەی حەسادەت کە بە دڵی ئینسانە دێ تێ ئەپەڕێ فلا تبغی حەسادەتێکە شتێک تێپەڕی بە دڵتا تەمەنای زەوالی نیعمەت لە هیچ کەسێ نەکەی لە عەبدەکانی خوا دائیمە دوعایان بکە خوا بۆیان زیاد کا زیاتریان پێ عەتا کا پڕیان کا تێریان کە ئەفەرمێ حەسود و بەخیل بران ئینسان کە ڕەزیل بوو خۆی بۆ خۆی ڕەزیلە بەخیلە ئەی حەسود ئەوە نیعمەتی خۆیە بەسەر کەسەکەوە بەسەر نیعمەتی خواوە بەخیل نوعێکی ترە لە بخل نوعێکی ترە لە ڕەزیلی بۆیە ئەفەرمێ بەخیل بەخیلە بە ماڵی خۆی بەڵام حاسد بە ماڵی خوا بەخیل ئەڵێ حاسد بەخیلە بە شتێک کە ئەم خاوەنی نییە بەڵام. بەخیل بە ماڵەکەی خۆی، بە شتێک کە ئەم خۆی خاوەنیەتی. ئەفەرمێ زۆر ئاگات لە دوو سیفەتی زۆر خەتەر بێ، حەسادەت لە تۆیا ئەبێ زۆر ئاگات لێ بێ لەگەڵ حرص، هەڵپەکردنە، ئەم دوانە. حەسادەت شەیتانی کاول کرد، حەسادەی بە ئادەم برد تەواو لەعنەتی لێ کرا. ئەی چی وای کرد کە ئادەم لە ناو ئەو بەهەشتە جوانە بێتە دەرەوە؟ حرص، هەڵپە. هل ادلک علی شجرە الخلد فێری داری هەتا هەتایی بکەم ئیتر لەوێ ئەو دارە بخۆ نەجا هەتا هەتا ئەمێنیت و ئیتر نامری. ئەم حرصە ئەم پەلاماردانە لە ماڵی هەتا هەتایی هێنایە دەرەوە بۆ ماڵێکی زائیل. کەوابوو ئەم دوانە دوو دارن هەرچی خراپەیە لە حەسەد و حرصەوە دێ، هەڵپەکردنی زۆر لە حەیاتە لەگەڵ حەسادەت بردن بە خەڵک، بۆ خۆت هەڵپەکردن بۆ خەڵک حەسادەت بردن هەموو کردەوەکانت هەموو کردەوە خراپەکان لە دەوری تۆ جەمەکە خڕەکە. ئەفەرمێ چی ئەکەی لەو فەرمایشتەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم کە ئەفەرمێ لا حسد الا فی اثنتین حەسادەت تەنها لە دوو شتا هەیە کەسێک کە خوای گەورە ماڵی داوەتێ کەسێ خوای گەورە حیکمەتی داوەتێ دانایەتی داوەتێ لە هەردووکیانە ئینسان حەسادەت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ لەم دوانە جائزە ڕاغیب ئەفەرمێ ئەم حەسەدە وشەی حەسەد بەکارهاتووە بە مەعنای غیبطەیە بە مەعنای چییە غیبطەیە غیبطەکەش ئەوەیە کە تۆ حەزکەی وەکو ئەو کەسەی ترت لێبێ نەک خوای گەورە نیعمەتەکە لەسەر ئەو لابا ئەو کەسەی کە ئەوە ئەبەخشێ ئیفلاس کات و حیچ نەبەخشێ تۆ ببەخشی نە حەز ئەکەی تۆش وەکو ئەو ببەخشی تۆش وەکو ئەو حیکمەت بڵاو کەیتەوە دانایەتی لەسەر زەویا بڵاو کەیتەوە قورئان بە خەڵک بڵێیت و بڵاوی کەیتەوە سوننەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بە خەڵک بگەیەنی. کۆتا قسەم لە خزمەتتانا جۆرێک لە حەسەدمان هەیە حەسەدێکی زۆر خراپ حەسەدە زۆر خراپەکە ئەوەیە کە ئینسان هیچ خۆی سوودێک وەرنەگرێ لەو حەسادەتەی کە ئەیبا واتە چاو ببڕێتە ماڵی خەڵک بەس بڵێ ماڵەکەی ئەو کەم کە ئەو نیعمەتە بەسەر ئەو نەمێنێ ئیتر من هیچم ناوێ قەینا نەیە بۆ من ئەوە زۆر خەتەرە لە ئینسان یەعنی خۆت هیچ نەفعێکت نەبینی ئەتەوێ ئەوەی بەرامبەریشت لابەی ئەویش نەبینی هەوڵ ئەدەی ئەویش نەبێت بۆیە ئەم بەشە لە ئینسانە بەشێکە زۆر نزم لە خوارەوە ئەبێ زۆر بە وریایی مامەڵەکەین لەگەڵ حەسەدا سفەتێکی غەضەبیە زۆر خراپە لە ئینسانە کورت و پوخت ئەمڕۆ باسی غیرە و جیوارمان کردو سفەتی زۆر باشە لە ئینسانە باسی غیبتە و مونافەسەمان کردو زۆر باشە هەر لە بەشی توڕەی ئینسانیشە ئەمانەی بۆ دروستە بێ ئەو سفەتە جوانانە باسی سفەتێکی زۆر خراپیشمان کردوە کە حەسادەتە کە ئینسان ئەبێ زۆر خۆی لێ بپارێزێ دڵێکی زۆر ساف و ساغی هەبێ بەرامبەر بە هەموو نیعمەتێک کە خوای گەورە بە عەبدەکانی ئەدا ئەمە تەوزیعاتە بەدەست ئێمە نییە رب العالمین خۆی تەوزیعی کردووە نابێ ئێمە بە چاوەکانمان بە حەسەدی دڵمان ومن شر حاسد اذا حسد کاتێک کە حەسادەتەکە ئەدا لە بەرامبەرەکە یا فلا تبغی هەوڵ دەی بە هەر شێوازێ لە شێوازەکان ئەو نیعمەتە لەسەر لە ئەو لابەری نا ئەبێ ئینسانی موسڵمان هەوڵ بدە خۆی کۆنترۆڵ کە کەلیمەی ما شاء اللە بەکارهێنان هەوڵدان بۆ دڵ پاککردنەوە حەزکردن بەوەی کە موسڵمانان هەموو خاوەنی نیعمەتی زۆر چاک زۆر جوان بن چونکە زۆر ڕەزالەتە بۆ ئینسان و زۆر کەمیە تۆ حەزکەی خەڵک نیعمەتی نەبێ حەزکەی خەڵک بێ پارە بێ بێ ماڵ بێ بێ مناڵ بێ نەخۆش بێ لەش ساغ نەبێ ئەمە زۆر خەتەرە لە ئینسان ئەمە لە مرۆڤایەتی یەتە خوارەوە بۆیە ڕاغب ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ بە وردی ئەمەی خستە کۆتایی ئەم بابەوە ئەم بابەمان تەواو کرد دەچینە سەر بابی دوای ئەو کە باسی عەدالەت و ظلم و مەحەبەت و بغض و ئەو بابەتانەمان بۆ ئەکا ڕاغیب لە دەرسەکانی تر ئەچینەوە خزمەتی دیارە کاک بەرهەمیش شتێکی ئامادە کردوە لە دوای هەموو فەسڵێ شتێکمان بۆ ئامادە ئەکا شیرینی و شتی وا خوا جەزای باتەوە هەر باش دوعا ئەکەین لە کۆتایی ئەم فەسڵەوە ئەڵێن یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە دڵمان پاک کەرەوە یا رب العالمین هیچ حەسادەتێ لە دڵمانا مەهێڵە یا اکرم الاکرمین هەرچی ئەخلاقی بەرزی ئینسانیەت هەیە لە ئێمەیا بیڕوێنە یا اکرم الاکرمین خوایە ئیمانمان سەلامەت کە خوایە ئیمانمان سەلامەت کە خوایە ئیمانمان سەلامەت کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە عەفوی خۆت بەسەرمانا ببارێنە ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە دڵمان پەیوەست کە بە خۆتەوە یا ئەکرەم الاکرمین گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە گوناهێ نەمان زانی کردمان عەفومان کە گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد لە حەقی تۆیا خوایە عەفومان کە. ئیلاهی داوات لێ ئەکەین گوناهێ لەمەو پێش کردوومانە بمان بەخشە، گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین عەفومان کە. بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، لوتفی خۆت بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە. ئیمانمان دابمەزرێنە یا رب العالمین. لەم زەمەنی فیتنە و فەسادەیا ئیلاهی پارێزراومان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت. دڵمان پڕ کە لە خۆشەویستی خۆت یا اکرم الاکرمین دڵمان پڕ کە لە خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیە وسلم دڵمان پڕ کە لە خۆشەویستی ئیمانداران دڵمان پڕ کە لە خۆشەویستی ئینسانیەت یا رب العالمین خوایە گیان لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵینەوە دڵەکانمان ئارام کە ماڵەکانمان ئارام کە ژیانمان پڕ لە ئارامی کە ڕۆحمان ئاسوودە کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە خوایە ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە خوایە ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە ئیلاهی لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەتی خۆت گرفتەکانمان چارەسەر کە. ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە، ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە، خوایە ئەو نەخۆشیانەی ئەیانزانین نایانزانین شیفامان بۆ بنێرە، ئەو نەخۆشیانەی بە ئاشکران بە نهێنین خوایە شیفامان بۆ بنێرە، ئیلاهی ئەو نەخۆشیانەی مادین مەعنەوین ئیلاهی شیفامان بۆ بنێرە، ئەگەر قەرزارین قەرزی سەرشانمان سووک کە، ئیلاهی داوات لێ ئەکەین. ئەگەر کەم ڕزقین ڕزقی حەڵاڵمان زیاد کە ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین یا اکرم الاکرمین خوایە گیان لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە ڕەحمەتی خۆت بە کەڕەمی خۆت بە بەزەیی خۆت لەلای خۆت قەبوڵمان بدەرێ یا رب العالمین لە ئاسمانەکان قەبوڵمان کە لەسەر زەوی قەبوڵمان بدەرێ لە مەلەئی ئەعلا باسمان کە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت یا رب العالمین بە حورمەتی ئەم مانگی موحەڕەمە گەورەیە هاوار بۆ لای تۆ ئەهێنین سڵاوی دڵی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیە وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە باسمان کە لە حزوری ئەوە یا اکرم الاکرمین بەخوا پەروەردگارا ئەگەرچی هیچ کردەوەیەکی باشمان نەبێ بەڵام دڵمان پڕە لە خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیە وسلم خۆشەویستیەکانی دڵی ئێمەی پێ بگەیەنە یا اکرم الاکرمین ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان ببورە ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی باو و باپیرمان ببورە لە گوناهی ڕەفیق و خۆشەویستانمان ببورە لە گوناهی مامۆستا و قوتابیمان ببورە لە گوناهی دراوسێکانمان ببورە. ئیلاهی هەر کەس مافێکی بەسەرمانەوەیە لە گوناهی ببورە، مافمان بەسەر هەر کەسێکەوەیە لە گوناهی ببورە یا رب العالمین. خوایە گیان لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە لە گوناهی مردوەکانمان ببورە، خوایە لە گوناهی مردوەکانمان ببورە، تایبەت ئەو مردوانەی کە بێکەس و بێنازن یا ئیلاهی لە گوناهی هەموویان ببورە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دوعاکانمان قەبوڵ کە. لە لای خۆت وەرمان گرە. بەخوا پەروەردگارا ئێمە حاجەمان زۆر زۆرە بۆ لای تۆ و هانای زەلیلی و زەعیفی و کەمی خۆمان بۆ لای تۆ بەرزەکەینەوە دەی تۆ گرفتەکانمان بۆ چارەسەر کە دەی تۆ دەروی خێرمان لێ بکەرەوە دەی تۆ کارەکانمان بۆ ئاسان کە یا اکرم الاکرمین آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی من و شێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کا.